تعداد خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی شار و شارۆچکەکانی کوردستان بۆ پشتگیری ناڕەزایەتی و خۆپیشاندانی کوردانی شاری مەهاباد فراوانتر دەبێت. لەو چوارچێوەیەشدا ئەمڕۆ کمیتەی ڕێکخستنی کفری حزبی شیوعی کوردستان لەناو بازاری شارەکەدا گردبوونەوەیەکی ئەنجامدا و دەستڕێژیەکانی کۆماری ئیسلامی ئێرانیان ئیدانە کرد. لەم گردبوونەوەیدا ئەوە ڕادەگەیەنین کە ئێمەی ئامادەبووانی گردبوونەوەی پشتگیری لە خۆپیشاندانی شاری مەهاباد بە هەموو شێوەیەک پشتگیری لە خۆپیشاندەران دەکەین و هەرچی زووشە داوا لە دەستگا سەرکوتکاری حکومەتی ئیسلامی ئێرانی دەکەین هەموو چەشنە هەڕەشەیەک ڕاگرێت و کوشتاری زیاتر نەخاتە ڕیزی لاوانی ئەو شارەوە و هۆکاری سەرەکی کوشتنی ئەو کچە بۆ ڕای گشتی ئاشکرا بکات و مافی مافخوراوانیش بگەڕێتەوە بۆ خانەوادەکانیان و تەواوی ئەو کاروکردەوانش کراوە بەرامبەر بە خەڵکی مەهاباد لە گردن و کوشتن و برینداکردن بە یاسای یەکلایی بکاتەوە و وازە سەرکوتکردن بێنن. بەڵێ بۆ ئازادی، بەڵێ بۆ خۆپیشاندان، نەخێر بۆ دەستدرێژی بۆ سەر ئافرەتان، نەخێر بۆ سەرکوتکاری خەڵک. بەشداربوونی گردبوونەوەکان بە گرنگیەوە باس لە یەکدەنگی و یەکڕێزی کوردان دەکەن و هەر دەستدرێژەیەک بۆ سەر کۆبانێ یان مەهاباد وەک دەستدرێژێ بۆ سەر هەموو کوردان دەبینن و جەخت لە یەکسەنگەری و یەکدەنگی کوردان دەکەنەوە. چالاکوانان و ڕۆژنامەنووسانی کەلاریش بە درۆشمی مەهاباد تەنیانیە پاڵپشتی خۆیان بۆ هەر چالاکییەکی ڕۆژهەڵات دەردەبڕن. ئیدانەی ئەو کردەوە وەحشیگەرانەکەین بەرامبەر کچە کوردێکی بەناو فرینازەوە کە خۆی کردە قوربانی بۆ گەل و نیشتیمانەکەی. ئەم پرۆسەیەی بەڕێز فریناز دوای چەندین پرۆسەی دیکە تێت کە وەکو ئارین میرکان و دەیان ژنی کورد لەیلا قاسم و دەیانی دیکەی تر ئەو خۆیان فیدا کردووە بۆ شکۆی نەتەوەی کوردستان. لە هەمبەر ئەو کارەنەڕەوانی کە کۆماری سێدارە بەرامبەر گەلی کورد دەیکات، ئێمە شەڵسان بە گردبوونەوەیەک دژی ئەو کارە خێزەوەنا هەروەکو قازی دەڵێ بە پێوە دەمرین، بەڵام لەسەر ئەژنۆ ناژین. لێرەوە پاڵپشتی خۆمان بۆ ئەو ڕاپەڕینە جەماوەری شاری مەهاباد و شار و شارۆچکەکانی کوردستانی ڕۆژاوا دەرەبڕین. ئومێد دەکەین کە بەردەوام بن و هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین. شەڕی داعش سەرەڕای زیانەکانی کە بە کوردی گەیاندووە دەرفەتێکی زێڕینی بۆ کورد هێنایە پێش کەچە لە ڕۆژئاوا و ڕۆژهەڵات و باکوور و باشوور پێشمەرگە و شەڕوانان بە یەک ڕۆحی نەتەوەوە دژ بە دوژمنان بجەنگن. ئەمڕۆش لە ڕۆژهەڵات گیان فیدایی فەریناز خوسرەوی بانگمان دەکات بۆ برەودان بەو دەرفەتە و یەکخستنی تواناکانمان لەژێر یەک دروشم و یەک ئاڵا کە ئاڵاکەی پێشەوە قازیە. لەیلا سەلیمی، کەناڵی ڕێگا، گەرمیان.